ئاماری تاوانەکان پێک هاتبوو لە 21 تاوان کە تۆمار کرابوو لە بنکەکان و هەروەها نووسینگەکان سەر بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر و هەروەها لەم 21 تاوانە تۆمار کراوانەدا 19 تاوانی ئاشکرا کراوە و هەروەها تۆمەتباران دەستگیر کراون و دراونەتە دادگا و تەنها دوو حاڵەت مابووە کەوا لێکۆ ئێستا و کەش لەژێر لێکۆڵینەوەدا بۆ ئەوەی کە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر لێکۆڵینەوەی ئەوانیش تەواو بکات و بەڕێژەی ئینجازی ئەو سێ ڕۆژەی جەژنی نەورۆز لە سەتا نۆهەد بووە کە بەم شێوەی خوارە بووە. هیچ حاڵەتێکی کوشتن خۆشبەختانە لە سنووری بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر لە هەر سێ ڕۆژی جەژن ئەنجام نەدراوە، واتە هیچ حاڵەتێکی کوشتنمان نەبووە و هەروەها هیچ حاڵەتێکی دزیکردن نەبووە لەو سێ ڕۆژی جەژندا. و دەمەوێت ئاماژە بە خاڵێک بکەم، هەشت حاڵەتی شەڕی جۆراوجۆری شەڕکردن هەبووە ئی پیاوان و هەر هەشت حاڵەت ڕێڕەوی یاساییان بەرامبەر جیراوەتە بەر و تۆمەتباران دەستگیر کراون. ئەمە بوون ئاماری هەر سێ ڕۆژی جەژنی نەورۆز